خاتوونەکانی ئێمە هەمیشە دەستێکی زۆر کارا و کارامەیان هەیە لەوەی کە بتوانن باشترینەکان پێشکەش بکەن. هەمیشە لە پێشانگا هونەریەکان کە ئەکرێتەوانێ لەگەڵ وەی کە ئێستا تەکنەلۆژیا بەرەو پێشەوە چووە، هەوڵەیەن لەو کارەی کە هەیانە لەو دەستڕەنگینیەی کە هەیانە ئەوان بتوانن تەکنەلۆژیاش تێکەڵ بکەن. ئینجا خاتوونێک پێشانگایەکی کردۆتەوە بەڵام تابلۆکانی لە ڕێگەی QR code ەوە کاتێک کە تۆ QR code ەکەت داخڵ ئەکەیت جوڵەی تابلۆکان ئەبینیت. وێنەکان دەرەکەون لە وێنەکان دەرەکەوێت و جوڵەکانی دەرەکەوێت. ئینجا ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر پێشانگاکە وەربگرین لەسەر ئەو تەکنیکە وەربگرین لەوەی کە لە تابلۆکانیا بەکاری هێناوە. زۆر بەڕێز هۆنیا محەمەد کە پێشانگایەکی کردۆتەوە پێشانگاکەی بە ناوی لە ئامێزی خەونێکدا. خاتوو هۆنیا سڵاوو لێ بێت و بەخێر بێی سەر شۆمان. سڵاوتان لە ئێوەش بێ. هۆنیا خان سڵاو لێ بێ بەخێر هاتی بۆ کوردستان. خۆشحاڵم. سەرەتا سپاستان ئەکەم بانگهێشتان کردم بۆ ئەم بەرنامەیە. من ئەم پێشەنگایەم کرد بۆی جیاواز بێ پێشەنگایەکە کە دیجیتاڵ تێکەڵی هونەری کۆن بکەم. کە لە جیاتی ئەوەی دیجیتاڵ یاخو هونەری تازە هونەری کۆن لە ناو بەرێ هونەری تازەش یانی چۆن بڵێی پاڵپشتی بکا جوانتری بکا هونەرە کۆنەکەیان. دەست خۆش. سپاس. هۆنیا خان ئەمەی پرسیاری ئەو لێکەم ئەم بیرۆکەیە پێشتر کەسی کە کردوێتی یان تۆ یەکەم کەسیت ئەم شتە ئەکەیت لە کوێوە بیرۆکەت وەرگرتووە؟ باش ئەم بیرۆکەیە لە کۆلێژی هونەر تەواو تازەیە تا ئێستا بەکار نەهاتووە هەر خۆی ئەنیمەیشن زۆر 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 بە کەمی بەکاریە لە ناو کۆلێژی هونەرا چونکە تەلەبەکان ناچن بەلایە زیاتر چن بەلای وێنەکێشان یاخود شێوە traditional کۆنەکان کە بەکاریە بۆیە بیرۆکەیەکی تەواو تازە بوو هەرچی مامۆستا و دکتۆرەکانی کۆلێژیش بوون زۆر زۆر پاڵپشتی بوون تیایا زۆر بەدڵیان بوو. زۆر باشە ئەو تەکنیکەی کە بەکارت هێناوە لە پێشانگاکەیا تەنها تۆ بەکارت هێنا یاخود هاوڕێکانیشت کە لەم پێشانگایە بەشدار بوون ئەوانیش تەکنیکەکەیان بەکار هێناوە؟ یاخود بڵێین کەس یارمەتی یاویت؟ بۆ تەکنیک لەم پێشانگایە دوو تەکنیکی جیاوازم بەکارهێناوە تەکنیکی یەکەمیان هەڵکۆڵینە یاخود printmaking ە کە شێوازێکی traditional ە لە هونەر زۆر زۆر بەکاریە لای ئێمە بەڵام تەکنیکی دووەمە کە ئەنیمەیشنە کە scan ێکی QR code ە ئەبێتە ئەنیمەیشن ئەو تەکنیکەی کە بەکار نەیەنراوە تا ئێستا وەکو یارمەتیش مامۆستام ڕاستی زۆر زۆر یارمەتیان بە جدی گەورەترین پاڵپشتم بوو لەم پێشەنگایە. بەداخەوە ئێستا بوایە مامۆستا ڕاستیش بەشدار بوایە لە پرۆگرامەکەی بەڵام بۆ هۆکارێکی تایبەتی ئەو نەیتوانیوە لە پرۆگرامەکەیا بەشدار بێت بەڵام خاتوو هۆنیا لێرەیە دەنگی ئەویش ئەگەیەنێت. هۆنیا حەزەکەم پرسیاری ئەوەت لێ بکەم دڵنیام لەوەی کە زۆر ماندوو بووی بە ئیشەکەوە زۆر جار ئێستا ئەگەر دیقەتت دابێ خەڵک ئیسفادە لە زیرەکی دەستکرد دەکا تۆ هیچ ئیسفادەت لە زیرەکی دەستکرد کردووە سوودت لێ بینیوە کە زیرەکی دەستکرد بەکاربێنیت چونکە زۆر شتی مەحاڵ ئەکات لە ئێستەیا. من وەک خودی خۆم نا بەکارم نەیەنا چونکە بەڕای من چۆن بڵێی traditional ەکە بەکاربێنی کە من ئەو ئەنیمەیشنەم frame بە frame کردووە بەڕای من زیاتر تامێکی خۆشتری تیایە خو وێنەیەکی جوانتری تیایە لەوەی کە من AI بەکاربێنم یاخود زیرەکی دەستکرد بەکاربێنم من خۆم لەگەڵیان نیم. زیرەکی دەستکرد بۆیە لە هیچ شتێکا بەکارم نەهێناوە هەمووی خۆم کردوومە تیا. دەستەکانت خۆش بێ با باسێک لە ئەو تابلۆیانە بکەی کە کێشاوتە پەیامەکانی پشت ئەو تابلۆیە چیە گوزارشت لە چی ئەکات؟ من ئەم مەجموعە تابلۆیەم هێمایە بۆ خەوی کچێکە کە ئەو کچە خۆشمم تیایە کە تانە لەو تابلۆیانە خەوی خۆشمن هەنێکیان خەیاڵی خۆمن تیا ویستومە چۆن بڵێی بینەرەکە بەناو خەوەکانی ئەو کچە بەرم کە چۆن لە خەونێکەوە بازایە بۆ خەونێکە و چۆنی لەگەڵیا بێ لەو خەونایە لەگەڵیانا بژی. لە ناخەوەکەیە. زۆر باشە هۆنیا گەر لە ماوەی پێشوە من بینیومە بۆ نمونە لە بەرتەرکی سەرا لە ڕۆژی سلێمانیە چەند چالاکیەک پێشکەشە کرا نزیک لەمەی تۆوە بەڵام ئەوان چیانە کرد لەسەر تابلۆکە بینینی ڕاستیان دانابوو بە عەینەک و شتەکەوە بوو بە VR عەینەکەت لە چاوە کرد و ئیتر هەم بۆی باسە کردی کە ئەم وێنەیە چییە لە چیەوە هاتووە تۆ هیچ بیرۆکەی ئەوەت نەبووە بیکی بە بە بینینی ڕاستی یاخود هەر ئەوە بووە کە لەناو مۆبایلەکەتا بێ؟ نا من زیاتر نەچومەتە ئەوە چونکە من زیاتر حەزەکەم لە بواری ئەنیمەیشنا ئیش کەم ئەو بوارەی تۆش شێوازێکی کەی تەکنیکی وێنەکێشانە کە تێ دوو ڕەنگ بەکارێنی تیا عەینەکە دوو ڕەنگە تێکەڵ ئەکات و دوو ڕەنگە جیاوازەکەو پێ ئەڵێ بەڵام من لێرە زیاتر ویستمە بچمە ناو ئەنیمەیشنەوە کە تۆ بڵێی تۆزێ جیاوازە. لەو بوارانە بەڵام ئەو بوارەشیان زۆر زۆر جوان بوو ئەو تەکنیکەیان کە لەو پێشەنگایە بەکار هێنرا. زۆر باشە یەکەم پێشانگات بوو کە پێشانگاکەت بکەیتەوانێ و خەونی خۆت و کچانی دیکەش بتوانی لەم پێشانگایەدا بە تابلۆیەک گوزارشتێک پێ بکەیت؟ بەڵێ ئەمە یەکەم پێشەنگای تایبەتم تا ئێستا کردوومە تا ئێستا بەس لە پێشەنگای کەوی جامیعەیە بچووک بچووک بەشدار بووم بەڵام ئەمە تاکە پێشەنگایە کە هی خۆم بە تەنیا بێت و بتوانم تەواو خۆمی تیا ببڕم نەک تەنها خۆم ببەستمەوە بە هەنێ یاسای تابلۆی جوانی تابلۆ کە ئێستا دروست کرا وە ناڵێن ڕاستی نەبێت جوانی ئەوە. نەبێت جوانیە توانیمە تەواو ئیسراحەتی خۆم وەرگرم تیا تەواو حەز و خولەی خۆم تیا دەرخەم. دەست خۆش. هۆنیا گیان ئێمەمانێ پرسیاری لێ بکەین بەس لەوچە بینەرەکان دەم و چاو هەر نەبین تۆزە قرتمان بۆ هاڵارەوە بە حەزەکەن سەبزای ئەمە چییە ئەم شتەی کردووە ئەوەنە؟ بە نووسینیش بۆم نووسی بۆ ئەوەی کە ئەی ناکا هۆنیا خان کەواتە پلانی تازە چی ئەبێت ئەگەر بتەوێ شتێکی ئاوا زیرەکانە بکەی شتێکی کە تازە؟ وەڵا بیرۆکەی زۆرم هەیە بەتمام ئەمەش هەر بەشداریەکی پێکەم لە پڕۆژەکەما چونکە حالیەن من قۆناغی قۆناغی سێم لە کۆلێژ هونەر بەشی شێوەکاری گرافیک بەتمام هەر بیرۆکەیەکی لەم بابەتە بێ بۆ پڕۆژەی مەرحەلە چوارم بەکاری بێنم بەڵام جیاوازیەکی تیا بێ لە هەنێ ڕووەوە. زۆر باشە ئەو کەسانەی کە هاتن سەردانی پێشانگاکەیان کرد وەکو ئێمە ئێستا ئەیبینین لە وێنەکانا تا چەند سەرسام بوون بۆی کە ئێستا ئەتوانن لە ڕێی تەکنیکێکەوە کە وێنەیەک تەنها وێنەیەک نەبێت جوڵەشی تیا ببینن feedback ی ئەوان چۆن بوو تا چەند وا لە تۆ کا کە ئەم جارە هەوڵت دابێ دیجیتاڵی بەکار بێنی لە تابلۆکانتا ئەم ئەم جارە هەوڵ بەی زیاتر ئەمانە بکەیت. زۆربەی زانایان تا توانم بڵێم هەموویان زۆر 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 بەدڵیان بوو زۆر ڕازی بوون لێی بەتایبەتی لەو بوارەی کە بینەر ئەوە نیە بەس بسوڕێتەوە سەیری کا بەڵکو مەجبورە بێ بەشدار بێت لێ بەشدار بێت لەوەی کە وێنەکە ببینێ نەک تەنها بسوڕێتەوە سەیری کا بۆیە بەڵام زۆر زۆریان بەدڵ بوو تاکە شت لەسەری وتیان ئەوەیە کە بمکردایە بە کۆمەڵێ زنجیرە کە پەیوەندیان بەیەکەوە هەبوایە چونکە من وێنەکانم جیاوازن خەوی جیاوازن تاکە شتیان وت بکرایە بە زنجیرە زۆر باشترە بوو بەس ئیشەڵا بۆ داهاتوو ئەوانەش ئەکەم. زۆر باشە لە قسەکانتا باسی ئەوەت کرد کە traditional ن بە ستایلی traditional ئیش کە بۆچی بەس traditional ئەی ستایلەکانی تر؟ ستایلی traditional خۆ printmaking کە بریتیە لە چاپکردن لە گرافیک ئەوە بەکارەیەنین من ویستم ئەم بابەتە ببەستمەوە بە دەرسێکمەوە نەک تەنها پێشەنگایەکی تا یانی چڵی ئاسایی بێ بیبەستمەوە بەشی گرافیکەوە بۆی هەم بەشی گرافیکیشی پێ بەرز کەم وەک تەنها گرافیک تەنها چاپکردنی ئەتوانی تێکەڵی شتی کەشی پێ بکەی توانی دیجیتاڵی تێکەڵ کەیت و شتی زۆر جیاوازیشی پێ بکەی. زۆر باشە. پەیوەند من وام زانی کە ئەمە بابەتی دەرچوونە خۆمان ئەڵێین مەشروعی تەخەڕوج بەس ئەمە هێشتا لە قۆناغەکانی سەرەتاشە یانی بەس نەوەڵا ئەمە هیچ پەیوەندی بە دەرس و شتیشەوە نەبوو بڵێم ها ئەخیری دەرسێکە یان بۆ دەرسێکە قۆناغی سێیەمە. قۆناغی سێیەم دەکەواتە هێشتا ماویشێتی. ئەویش گەنجە. ئەویش گەنجە نا ئەو مناڵە. نا نا گەنجە. باش با بینە سەرەوەی تا چەند پاڵپشتی ئەکرێن بۆ ئەم جۆرە کارانە وەک چۆن ئەوەی کە مامۆستایەکە پاڵپشتی کردویت تا چەند گرنگە لەوەی کاتێک کە ئەتەوێت کارێک بکەیت هەتا پاڵپشتەکان زیاتر بێت بۆ تۆ تۆ بتوانیت باشترینەکان پێشکەش بکەیت. بە جدی مامۆستاکانی کولێژی هونەر زۆر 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 پاڵپشتن من خۆم وەکو خۆم مامۆستا ڕاستی ئارام زۆر زۆر پاڵپشتم بوو بە جدی ئەو نەبوو ئەم پێشەنگایەم پێ ناکرا لە هەموو ڕوێکەوە پاڵپشتم بوو لە ڕووی ئەوەی شتەکان چۆن بکەم تەکنیکەکان بێجگە لەوەش لە قۆناغەکانی یەک و دووەمیش ما مامۆستاکانی کە لەگەڵما بوون بەعام زۆر زۆر پاڵپشتم بوون ئەگەر تانە بیرۆکە بە دڵی ئەویش نەبوو بە یان ئەو زۆر چۆن حەزی بۆ بابەتە نەبێ هێشتا بە هەموو توانای خۆی پاڵپشتان ئەکەن. دەستەکانت خۆش بێت ئەگەر لە کۆتاییا شتێک هەبێت و پێت خۆش بێت ئاماژەی پێ بکەیت. وەڵا من هەر ئەوم پێ خۆشە هەر کەسێک هەر شتێکی حەز لێیە با بیکا نەیبەستێتەوە بەیەکەوە بڵێن لەوانەیە خەڵک حەزی لێ یان نا بەس بیکا چونکە من بیرۆکەی یەکەم جار وتم لەوانەیە کەس بەدڵی نەبێ بەس سەرەتا کردم و هەمووی بەدڵی بوو. خەڵکەکەش هەموو بەدڵی بوو ئەمە جێگای دڵخۆشیە. سپاس. دەستی ئێوەش خۆش بێ دەستی بەرنامەکەشتان خۆش بێ. دەستخۆشی هیوادارین لەوەی کە کاری جوانتر و باشتر بەردەوام بیت نەوەستیت. دەستان خۆش بێ ئێوەش دەستان خۆش بێ دەستی ئێوەش ستافەکانیش خۆش بێ. جا لاوە.